سڵاوتان لێبێ، ئەم کاتەتان باش. لە بەرنامەی هەفتانە لە کوردستان 24ەوە لەگەڵتانین تا کۆتایی ئەڵقەی ئەم جارەش لەگەڵمان بن. کوردێکی ئیزدی خەڵکی شنگال ساڵنامەیەکی تایبەت بە جەژنەکانی ئیزدی دروست دەکات. شوێنەوارێکی دێرینی گوندی باڵندە بەهۆی جوانی دیزاینەکەی دەبێتە جێی سەرنجی گەشتیاران. بەشدار کە هاوڵاتیەکی شارۆچکەی پیرمامە لەگەڵ ئەوەی ناتوانێت کار بە قاچەکانی بکات کەچی یاریزانێکی باشی تۆپی پێیە و مەلەزانێکی باشیشە. شوێنەوارەکانی پردی کوچکەکانی گوندی خاڵانە دەکەوێتە نێوان زێبار و بارزان لە گوندەکانی باڵندە. ئەم شوێنەوارانە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ 400 ساڵ بەر لە ئێستا و لەسەر شێوازی پردی دەلالی زاخۆ دروستکراوە و هەروەکو خۆشی شوێنەوارەکان تا ئێستا توانراوە بپارێزرێن و دیمەنێکی زۆر جوان و سرنجڕاکێشی بەو ناوچانەش داوە. ئەڤ جهنکە ئەم لێ دبێنێ گوندێ هلۆرا پرا لپشم دبێژنێ پرا خالانە بە کوچکێن خالانە دهێنە نیاسی پرەکا دیرۆکی و کەڤنارە دزڤریتن دەوروبەرێن دیروکا ڤێ پرێ دەوروبەرێن 400 حەتا 500 ساڵە دزڤریتن. دیروکا ئاڤاکرنا ڤێ پرێ درستاهی وەک ژێدەرێن دیروکی وەک ڕۆژنامەنڤیسن وەک مێژوونڤیسن وەسا دهێنە دیارکرن بە شێوەیەکی گشتی بۆ سەردەمێ دەوروبەرێن سوڵتان حسێن وەلی دزڤریتن. Ku ji ber ku şêwazê endazyara vê pirê wekî şêwazê gelek endazyarên pirên li devera Behdînan e. Ev pire wek hatiye diyarkirin, şêwazê endazyarê dihête diyarkirin bi vegirêdana du deverên devera Behdînan, wekî devera Barzan, wekî devera Zêbara pêkve dihête girêdan. Taybetî merema serekî ku avakirina vê pirê bo hatinoçûna bûye. Taybetî hatinoçûna rêvînka karwanên bazirganî bûye. Ne ku hatinoçûna leşkerên serbazî bûye, belku ji ber ku banê pirê wek hatiye diyar ki endaziya baneke rast bûye, nek baneke qews bûye. Heta ke dingên vê pirê wekî xwe mayne, koçê vê pirê wekî xwe mayne. Bi taybetî çar ding wekî xwe mayne. Şînwarê diman. Ev her du dingê avê de dirstahî û evê sêyê jî dirstahî maye. Dingekê li piştê ew bi tenê binyatê wê dingê maye. Ê sê dingê di vê pirê dikevne nav sinorê devera Barzan, du dingê di vê dikevne nav sinorê devera Zêbariya. Wekî pireka wekî hevpişik bûne navbera rê û rêbarî navbera her du devera pêkve dihate girêdan. Em şên bijîn devera Akirê û devera Barzan û devera Amêdî ev hemî vê pirê dihatine karwan bazir rêvînka dihatine Girda dihat nûçan. Kevin da jî wekî jêder wisa diyar ki her bîn avaheke wisa dihate avakirin. Taybetî wekî jê digotin îla berê bazî û serê çiyaya tînan ev bû serê gopîtkê çiyayê tînan wekî jê digotin jî mirovekî da nav mirovekê ku nev kefte erdî heta digeşt nevêrê danî kevin erdî. و sakê nevê pirê berê wan hemî wekî dibêjin helîne û rastkirîne wekî şê dibêjin wekî ka amîrek wî serdemî de hebû endazêr wî serdemê hebû de amîrek hebû van bera hemiya helî ket rast ket wekî kete sê goşe yan çar goşe û madekî nav madekê nîsek bûye axlebe dibêjin serdemê dikeve de şîrê mezomî hê bi taybetî kurd ne bû navbera kisl û kêça ku her berek navbera berekî bihête danandin heta nûke jî yê maye wek xwe. Ku ew kesê ava kirî navê wî kesî bêjnê Mela Mîsa bûye. Mela Mîsa bûye xelkê vî gundî bi xwe bûye, xelkê gundê xala nebûye wekî jê digotin û heta nûke jî qebrê wî yê li wê re heye. Qebrê wî yê mayî heta nûke yê mayî wekî jê digotin Mela Mîsa kesekê xidan desalat bûye, xidiyê zengîn bûye, yê navdar bûye, rêzeke taybet hebûye li deverê, belku li desalata li Osmaniya rêzeke taybet hebûye, xelkî jî rêz lê digirtin jî û wî wekî dibêje pizra wî an jî şiyanê wî yê madey pal dabîtin xelk heta şêd vê pirê ava ketin jî. Em hez dikin yanî cihekê peywendar xwe lê bikete xidan evê pirê me seroşinî ava ketin ku Tu şînwarê me, keltorê me yê bav bapîra me, binyatê me ku careka dî em sehkê nî di ava dibîte ve û mixabin cihê tosta yê tota îhmalkirin yanî tenê ew bes ber çav xelk tên bi xwe bêna ser bigirin û ji dîr ve seh dikenê û em hemî zan eve şînwarê tiblêt bav bapîrêt me yê dikevnar heta nûke asarêt me mayne. گروپێکی خۆبەخش لە قەزای پێنجوێن ماوەی ساڵێکە خەریکی نۆژەنکردنەوەی قوتابخانەکانی دەوروبەری قەزای پێنجوێنن، ئەو قوتابخانەی کە پێویستیان بە نۆژەنکردنەوە هەیە. ئەم گروپە لە ڕێگەی هاوکاری وەرگرتن لە کەسانی سەرمایەدارەوە کار لە سەر نۆژەنکردنەوەی قوتابخانەکان دەکەن و بە شێوەیەکی خۆبەخشانەش تا ئێستا توانیویانە هەشت قوتابخانە لە قەزای پێنجوێن نۆژەن بکەنەوە. ماوەی دوو ساڵە لەم شارە ئیشەکەین بیرۆکە کۆمەڵە گەنج کۆبووینەوە پێکەوە بیرۆکەی دامەزرانی ئەم گروپەمان واتە ئەوە بوو دەستمان کرد بە دامەزرانی گروپەکەەوە کۆمەڵێک خەڵکی باش سەرمایەدار هاوکارێکی باشیان کردین سەرەتا هاوکاری خەڵکانی فەقیر و کەم دەرامەتمان نەکردەوە دواتر یەک چەند کەسێک پێویستیان بەوە بوو خانوویان بۆ بکرێت و بالفعل دەستمان کرد بە دروستکردنی خانووەکان و بۆمان تەواو کردن. هەستاین بە نۆژەکردنەوەی خوێندنگاکانی پێنجوێن، پڕۆژەکەشمان خۆی بینێتەوە لە کاری ئیزوگام و بۆیاخکردنی ناو مەکتەبەکان و گۆڕینی درگا و دەسکی درگا و گۆڕینی پەنجەرە و سەقفی سانەوی و کارەبایی. پڕۆژەکەش بە گروپەکەشمان بە هاوکاری خەڵکی خێرخوازە، خەڵکانی سەرمایەدار و خەڵکانی دەوڵەمەند هاوکارێکی باشی گروپەکەمان ئەکەن لە سنوورەکە و لە دەرەوەی پێنجوێنیش خەڵکانێک هەن کە بە بەردەوامی هاوکاریەکانیان ئەگەیەنە دەستمان. ئێمە بەپێی خواستی قوتابخانەکان ئیشەکەین. قوتابخانە هەیە پێویستی بەوەیە ژووری زیادەی بۆ بکرێت، هەیە پێویستی بەوەیە قاعەی گەورەی بۆ دروست بکرێت، بیلفعل کردوومانەوە ئێستا لە تەواوبوونایە ئەو پۆلانە. لە هەندێ مەکتەبا پێویستی بەوەیە جبسم بۆردی بۆ بکەی کارەبایەکەی بۆ مەزبوط بکەی، لە هەندێ مەکتەب هەیە پێویستی بە ئیزوگامی سەربانە و بۆ بۆیاخکردنی ناو پۆلەکان و ڕاڕەو و مەمەڕ و شتەکانی هەیە. ئەم شتە گەورەیە کە لەوانەیە حکومەت ناتوانێ بیکا، ئەمان لە ڕێگەی کاری خۆبەخشیەوە هەستاون و تەقە لە دەرگای خەڵکی سەرمایەدار و خەڵکی خێرخوا ئەیەن و ئەرکەکەیان خستوەتە سەر شانی خۆیان. ئەگەر لە وڵاتەکانی لە وڵاتێکی کە بوایە بۆ ئەم گروپە ئەکران بە ڕەمزی وڵات، ئەکران بە ڕەمزی شار، ئەکران بە پەیکەری ڕێزلێنانیان بۆ دروست ئەکرا. هیوادارم کەرتی پەروەردە و وەزارەتی پەروەردە و حکومەتی هەرێم کاری ئەم گروپە بەڕێزە بەرز بنرخێنێ و بۆ ئەوەی ببێ بە هاندان خەڵکی کەیش لە شوێنی کەیش و دروست ببێ بەم شێوازە کاری خۆبەخش لە کوردستانە پەرەی پێ بدرێ هەمومان بتوانین ئەوەی کە پێمانەکرێ چمکێک لە کاری خزمەتگوزاری لەم وڵاتەیا هەڵگرین و وەکۆڵێ ئەم وڵاتەکەمان بەرەو ئاوەدانی و بەرەو خۆشگوزەرانی و بەرەو خزمەتکردنی نەوەی داهاتوو بەرین. و قوتابخانەکەی ئێمەش یەکێکە لەوانە کە چوار ژوور و هۆڵی قوتابخانەکەمان کە پێشتر جپسم بۆرد و سەقفەکەی کەوتبووە خوارەوە، ئەم گرووپە بە هاوکاری کۆمەڵی خێرخواز هەستاون بە نۆژەنکردنەوەی قوتابخانەکەمان، بەڕاستی قوتابخانەکەمان ئیسفادەیەکی زۆری لەم گرووپە کردووە لەم قەیرانە دارایی کە حکومەتی هەرێم تووشی بووە، ئەمان دەستگرەوەیەکی باشی ئێمە بوون لە ڕاییکردنی کارەکانمان و لە پڕکردنەوەی کەموکورتیەکانمان، ئەوەی کە خۆتان بینیتان هۆڵی قوتابخانەکەمان هۆڵێکی گەورەیە بە کاملی سەقفەکەی کەوتبووە خوارەوە، ئەم گروپە بە هاوکاری ئەو خێرخوازانەی کە باس کران هەستاون بە نۆژەنکردنەوە و دووبارە سوپاسیان ئەکەین. فەقیر خەلەف کوردێکی ئیزدی خەڵکی شنگالە، ئەو ئێستا لە کەمپی ئیسیا لە سنووری قەزای شنگال دەژیت. ئەو هەستاوە بە دانانی ساڵنامەیەک بۆ ساڵەکانی کۆچی، هەتاوی و زاینی. فەقیر خەلەف ئەیەوێت لە ڕێگەی ئەم ساڵنامەیەوە بتوانێت تەوافەکان و کاتەکانی کوردانی زدی یەک بخات، لەبەرئەوەی ئێستا بە پەرتەوازەیی لەناو ڕێککەوتەکان و لەناو ساڵنامەکاندا هەن، وەکو ڕۆژوو و جەژنەکانی زدیکان، وەکو بوونی دوو چوارشەممەی سوور لەناو جەژنی زدیکاندا، بۆیە ئەم ئەیەوێت بەم شێوازە بتوانێت خزمەتێکی زیاتر بە کوردانی زدی بکات. ئاف تەقویم و ئەف تەقویمات جە میلادی دانین سێ سارا چارێت کنە کەپیس ئەو تەقویما مەدە ئا حەقیقی پێنج سارا شەشێ کەبیسە پێنج سارا ئا شەشێ کەبیسە سار ئەو وان دانیا هەڕۆ د دقیق چنە سەر ڕۆژێ وەختێ ڕۆژ درێژت بێ یا د دقیق ژێ کێمت بە تەقویمامە هەڕۆ دقیق و نیڤەکە. ئەف تەقویم ئەو وان ئا هجریە فەرقیاوێ هەموو هجریە سەر حەسابێ هجری ئەنەوە هجری شێ بەرات کا ما تێدێ و عیداما حەجاجی تێدێ و ئاوانج ئیسلامی جی هەیە ساراوە ئا محەڕەم سەرێ ساراوان حسابێ ئێ ئیسلامەتین هۆ پێت و ئەمژی پێتن چیا ئێ شێ بەرات کێ عیدا حەجیا نێف ما ئێزدیا جێ هەر دۆت مقدسن ما شێ بەرات کەیە و عیدا حەجیا جێ ما عیدا مەزنترن عیدا قوربانێ البيدايا حسابي هجري دايا أو مجدي أنه هيوا السفر إيشيف 29 سفر بو هربي. چێت بنها پێنج شێڤدی ئی چار شێڤدی تە هەیڤە نەبینی ئەور بێ و باران بێ ئەف تەقویمت بێ ئی شێف هەیڤە یەک شێڤە یعنی حساب ئەف ئی شێف هەیڤە یەک شێڤە تە هەیڤێ ببینی نەبینی ئەوە تابتە باوێ ئەم سەر vê تەقویمت مەشن ئەنه هەیف غەلەت نەبێ تەقویم ئامادە غەلەتی چێ نابە 306 سالی مەدانیە سالا 1920 من دەست پێ کرد سالا 1920 دەرباز بووی تەقویم دانی هەتا 10280 سالا 10280 بەوەکە سالا 21. تەقویم وەختی هاتە بە کتاب و هاتە دانین ئەو دەرەجا وێ 306 سالی جێ خوا عیدا حەجیا وێ ئەلجێ خوا دەبێ کە چاری نیسانێ بێ وێتە چاری نیسانێ چهارشەمبێ وێتە وێ ڕۆژێ وەکە ڕۆژا بەرێە یان اختلافتی نابە ئەف دەورا سالێ ئاکە دەرەجە 306 دەرەجە جێ خوا ئەف هەموو مەسەر وێکی دانیە سەر کە ئەنه حەساب وندان نەبێ و غەلەت نەبێ چێت بێ ئەف حەساب هەزارێ سالایە بەس چێ حەسابدارێت ما ئێزدیا هەبوون سەر دل حەسابت کرد قەلەم نەبوو بنویسن قەلەم نەبێ کە هەم چەند شتە لەگەرە گالەگال قەلەم نەبێت باوەڕ ناکەی بەس ئەف قەلەم کە واقعە دەرتێخە ئەنه غەلەتی تێ نینە. موحسین دارتاش هاوڵاتیەکی خەڵکی شاری ئاکرێیە، ئەو ماوەی زیاتر لە 30 ساڵە کاری دروستکردنی لانکەی منداڵان دەکات. وەکو خۆشی سەبارەت بە پیشەکەی باسی دەکات، ئەو هیچ کات ئامادە نییە واز لە کارەکەی بێنێت لەبەر ئەوەی بە کارێکی فۆلکلۆری کوردەواری دەزانێت و پێی وایە دەبێ وەکو خۆی بمێنێتەوە. ناوی من محسنە یعنی کو بە محسن نەجار تێ ناسین لە باژێرێ ئاکرێ. ئەڤ شولە من لە بۆبی خوی وەلگرتی و بۆبیم ژ نەڤە شولە ئەڤە شولێ خۆلە بۆبی خۆلۆ وەلگرتی نسبەت تەقریبان ئەڤە 30 ساڵە ئەز ڤی شولەی دکەم نسبەت لۆنکن مەیت کوردەوەری لۆنکن مە کوردەوەری لۆنکەکیت مەزبوتن و قۆیمن پشتی قۆیمەوە ژی خەلکێک بیر و بۆوری پێ یانی هەندە مۆڵ و تەقریبەن ڤێ گۆێ مۆڵ مەنتەقە ئەو کرینی ئەز پێ دە گۆدۆرم یانی لۆنکن من یە تێدا. نسبەت لۆنتکێت بەری بەری 30 ساڵ و ماچت کردن 25 ساڵ و ماچت کردن تەبان دۆری گوزێ بوون دۆری توی بوون و دەستۆش بی ئەلۆتی کەهرەبۆی نەبی بەس بۆ دروژە ملکیە لۆندک دروژە پێوە بۆی ڤێ گۆبێ نە ڤێ گۆبێ نسبەت لۆندکێت ڤێ گۆبێ نەخشی و دیکوری و جوانترە جوانترە و تەبان ئۆلۆتی کەهرەبۆژی شول بسۆنۆیترێ خستی و ملکینە ئەسنگی ڕوژەکی لۆنکەکی بۆ ملکینە ڤیگۆی ڕوژی ئەسێ لۆن کۆچیگە. بۆ زۆر ڤێ گۆڤێ خەلکێ گوندۆ هیچ خەلکێ گوندە هەرێ لۆندکرد مە بینێ تو ڤێ گۆڤێ بەس خەلکی بۆژێرە نسبەت لۆندکرد کە هەرەبۆی جوو لۆند کو ئەف تشتت کە هەرەبۆی هۆتل دەرڤە ئۆڵم فترەک خەلکی بۆژێرە بەرێ خو دۆ وێرێ بەس ڤێ گۆڤێ الحمدللە خەلکی بۆژێرە زڤرینە رەخێ لۆندکرد مەیت کوردەوەری. لە شارۆچکەی پیرمام گەنجێکی خاوەن پێداویستی تایبەت لەگەڵ ئەوەی توانای ڕۆشتنی بە قاچەکانی نییە، بەڵام بێ هیوا نەبووە لە حەز و ئارەزووەکانی و ئەوکارانەی کە بە قاچ ئەنجام دەدرێن. بەشدار لەگەڵ ئەوەی ناتوانێت بە قاچەکانی بڕوات، بەڵام یاریزانێکی باشی تۆپی پێیە، هەروەها مەلەزانێکی باشیشە. وەک کەسێکی خاوەن پێداویستی خوێندنی بەشی marketing م تەواو کردووە، وەکو کەسێکی خاوەن پێداویستی تایبەت لە مناڵیەوە حەزم بە وەرزش کردووە بە تایبەتی یاری تۆپی پێ و مەلەکردندا لە سەرەتای چوونە ناو یاری تۆپی پێ لە ماڵەوە یاریم کردووە لەگەڵ براکانم یاریم کردووە دواتر لە کۆڵانەکان یاریم کردووە دواتریش بۆ پێکا خوین لە مەکتەبی شەرواتەوە یاریم کردووە گە برادەرەکانم هەروەها بەشداریم جارێکیان لە خولی قوتابخانەکان کردووە کە تێدا گۆڵێکیشم کردووە بەڵام بەداخەوە لەو یارییەدا نەمانبردەوە. یەکێک لە ئارەزوەکانی تریم کە مەلەکردن بووە ئەویش هەوڵم داوە خۆم فێر بکەم ئەویش لەگەڵ مەجموعە برادەرێک کە هەوڵم داوە زۆر ماندی بوونە لەگەڵم کە تێدا فێرە مەلەکردن بوومە سەرەتا زۆرە ترسام لە ئاو یانی بەڕاستی یانی هەر نا نەوەی دەرم بەلای ئاو دا بڕۆم بەڵام ئیتر سەبر سەبر خۆم لێ ڕاهینا خو ماوەی ماوەی دوو مانگ بوو بە دوو مانگەوە فێر بووم بەڕاستی ئاسانیە مەلەکردن وەکو لۆ کەسی خاوەن پێداویستی تایبەت چونکە کە ئیشەکە هەر هەمووی بەدەستە. زۆر قوەتی دەوێت لەسەر ئاو ڕاوەستی مەلەی بکەی و تێدا زۆر مادە وا ئاسان نییە. ئەو بەهرەی کە لە مندا لە کەسی خاوەن پێداویستیدایە زۆر کات لە کەسی ئاساییدا نییە. بەڕاستی مەلەکردنی زۆر کەس کە مرۆڤی ئاسایی ئەبینم مەلە نازانێ ئەترسێ لە منی بەڵام من توانیم ئەو بەربەستە بشێنم کە توانیم خۆم فێرە مەلەکردن بکەم و بە سەرکەوتوویی فێرە مەلەوانی بم. سەڕەرای ئەمەش ئەمن وەک کەسێکی خاوەن پێداویستی هەوڵم کۆڵم نەداوە هەوڵم داوە زیاتر فێرە شت ببم یەک لە شتەکان شوفێریە بەڕاستی حەزم بە شوفێری کردووە بۆ ئەوەی کە لە ڕۆژانەی کای ڕۆژانەدا ئیشم بە کەسێک نەبی خۆم بتوانم ئەو ئیشە بکەم یان بڕۆمە شوێنێک بێ ئەوەی کەس ئەزیەت بەم چار پێنج ساڵیشە شوفێری ئەکەم و الحمدللە تا ئێستا کە هیچ کێشەکی بۆ نەبوویمە لەوانەیە زۆر کەس لە سەیاقی یاساییش باشتر بم. پەیامم بۆ ئەو هاوڵاتیەنی کە بە چاوێکی بەزەیی سەیری خاوەن پێداویستی تایبەت دەکەن دەڵێی بەڕاستی ئەمە شتێکی هەڵەیە یانی یانی ئەویش مرۆڤە بۆ بە چاوی بەزەیی زۆر کات بەهرە توانایی ئەو کەسە لە کەسی ئاسایی زۆر زۆر زیاترە. ئەمەوێ سوپاسی ماڵەوە بکەم کە یارمەتێکی زۆریان دایمە کە پەیامێکیشم بۆ ئەو کەسانە کە خاوەن پێداویستی تایبەتن یانی بەڕاستی بەڕاستی بەهرە توانەکانیان نەشارنەوە. یەکەم سەرکەوتنی بەڕای خۆم لەوانە تێکەڵ بوونی بە کۆمەڵگەیە. یانی گۆشەگیر نەبن ئەو کەسانە، هەوڵبدەن تێکەڵی کۆمەڵگان کەسێکی کۆمەڵایەتی بن. دارگوێزێکی مەزن و دێرین لە زاخۆ کە مێژووەکەی بۆ دەیان ساڵ بەر لە ئێستا دەگەڕێتەوە بۆتە جێگەی سەرنجی هاوڵاتیان، ئەوەی کە جێگەی سەرنجیش ئەوەیە کە هاوڵاتیەکی خەڵکی زاخۆ کە پەیکەرتاشە پەیکەرێکی گوێزی لە نزیک ئەو دارە دروست کردووە، ئەمەش زیاتر سیمایەکی جوانی بە دارەکە و دەوروبەری بەخشیوە. ئەمادی ئەم تاتم دا خۆ گوزار وێریە بەگی گوت مام جی ئەوێ گوزێ بچینە بۆمە دگیزن گو بەگ مانێ م عەیالێ هەی بلا مەولید بچم ئەگی مەولیدێ پیر بی چ لێ ناهێت گوت ئە بۆچ گۆ ئەکە مانە بەرێوەت گوتن گو ئەکە هەرچی گویزەکی بچینت تەمەی ستۆوی ستویر بت دێمرت گووە ناچی مە نەورم چی بە کازم بەگی بی ئەعیان بی دەولەت البەغدا بن مەلکی دە بەگ بی کەس نەبی دنیا لێ قولپی و ئەمرێ وێ جیل ڤێرێ بین وەختێ چاندی جیەوە پێنج شێ ساڵە جهی چۆینەوە وەڵا گیز گەلە مەزنە عەمو. 2009 hejmara daxwazkirinê li bajarvaniya Zaxo heke karekê peykerî hebe dibû vê cihê. Min jî ev karê henê encam da di mawê sal û nîvê de min temam kir cihê me. Piştî mênayî min nezanî ku dareka li vêrê heyî, dareka gîza kevnar û bî çeke sotfe yani min mere pê nebê ku dareke vêrê ez berhendê çêkim. Min ne berhendê çêkiriye. بەس دوێ تشتێکی تازەتر لە هات یعنی جوانێک باشتر دا پڕۆژە. لە ماوەی ڕابردوودا بینەر و بیسەری پرۆگرامی هەفتانە بوون لە کوردستان 24ەوە تا پێگەیشتنەوەکی تر هەر شاد و بەختەوەر بن.